چۆنێتی پاکڕاگرتنی دەم و دان و پارێزگاری کردن لە دان و شۆردنی ددانەکانمان لە ڕێگەی ئەو فڵچە و هەویرەی ڕۆژانە پێویستمانە. ئێستا بینیمان کە ئەمڕۆ دەستپێکی ساڵی خوێندنە، با تۆزێ پەیوەستی کەین بۆوە. مناڵەکانمان ئەچنە بەر خوێندن، پێویستە ئیتر بەیانیان ڕایان بێنینەوە کە زوو هەستن، لەگەڵ زوو هەستان نە پێویستیان بەوەیە کە ژەمە خواردنێکی باشیان بینێ و فێری ئەوەشیان بکەن دوای نان خواردنەکە دەم و ددانیان بشۆن ئەنجا بچنە ناو خوێندنگا بۆ ئەوەی کە هەم ددانیان پاک بێت هەم لەوەشی کە پارێزگاری لە پوک و ددانەکانیان بکەن. ئەمە لە قۆناغی منداڵی و ئنجا چینە قۆناغەکانی تر کە چ پێویستە ئێمە بە پێی کەسەکان بە پێی ئەوەی پوک و ددانەکان هەستیاریەکان خۆی لە چیا بینێتەوە ئەو هەویرەی کە بەکاریەنین ئەبێ چ جۆرە هەویرێک بێ ئەو فڵچەی کە بەکاریەنین ئایا بێ چ جۆرێ بێ فڵچەیەکی نەرم بێ یاخۆ فڵچەکان جۆرەکانی چیە کە بۆ ددانمان بێ شێوازی شۆردنی ددانەکانمان تا چەند پێویستە و ئایا ئەو فڵچەیەی کە ڕۆژانە ئێمە ددانی پێشوین چ شوێنێک تەندروستە کە فڵچەکەی لێ دابنێین؟ ئەو هەویرەی کە ددانمانی پێشوین چ شوێنێک پێویستە کە تیایا دابنێین؟ ئەمانە و کۆمەڵێ پرسیاری تر گفتوگۆی لەسەرەکەین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر ساوێن حەسەن وەکو پزیشکی ددان کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. دکتۆرە بەخێر بێیت بەیانیت باش. بەیانی باش بێت دکتۆر زۆر بەخێر بێیت. زۆر سپاس بۆ ئێوەش زۆر سپاس بۆ بەرنامەکەتان. سپاس بۆ ئامادەبوونت. ددانەکانمان هەمیشە بێ زۆر پارێزگاری لێ بکەین چونکە ڕۆژانە هەم وەکو شێوە شێوەیەکی جوان بە ڕوخسارمان ئەبەخشێ هەم وەکو بەشێک لە جەستەمان کە بێ بیپارێزین چونکە ئێمە خواردنەکان لە ڕێگەی ددانەکانمانەوە ئەخۆین چەند پێویستە ئێمە لە قۆناغی سەرەتایی مناڵە با لێوە دەست پێ بکەین فێری ددان شۆردن بین. ڕاستە مناڵ پێش ئەوەی کە ببێت بە ینی کە تازە لە دایکە بێت لە 6 مانگیەوانێ کە سەرەتا دانەکانی دەرەکات لە کاتێکا کە خۆی فامی نییە جۆرەها ئامێر هەیە کە ئێستا بەردەستە لە دەرمانخانەکان دایک و باوکی ئەتوانن یارمەتیدەر بن یان دایکی یان باوکی منداڵەکە بۆ پاکردنەوەی ددانی هەتا ئەو کاتەی کە مناڵەکە خۆی فامەکاتەوانێ و وای لێیەت فێرە بێت خۆی دانەکانی ئەشوات لە یەکەم دان کە لە دانی مناڵەوە یەتە دەرەوانێ پێویستە کە مناڵەکە فێر بێت دانی بشوات. دکتۆر پێمان بڵێ کەواتە لە ڕۆژێکا چەند جار ئێمە دەم و ددانەکانمان بشوین بە گشتی؟ بە شێوەیەکی گشتی لە ڕۆژێکا دوو جار بەسە وەکو بڵێین ژمارەیەکی ستاندارد لە کاتێکا کە مرۆڤەکان بەیانیان لە خەو هەڵئەستن باشترین کات بۆ شتنی دان دوای نانخواردنی نانی بەیانیە ئەمە تۆزێک با بڵێین هەڵە تێگەیشتنێکی تیا هەیە چونکە بەشێکی زۆرمان پێش نانخواردنی بەیانی دانەشوین ڕاستە. سۆرەکەم زۆربەی خەڵکیش وابێت و دوای نانخواردنی چونکە کە نانی بەیانی ئەخۆین ئەو خواردنە ئەمێنێتەوە لە دانمانا هەتاوەکو خواردنی نیوەڕۆ بەس باشترین کات ئەوەیە کە دوای نانخواردنی بەیانی دەم و دانەکانمان بشوین وەکو کاک سەرکۆش ئاماژەی پێیا لە بیدایەتە. باشە دکتۆر ئەگەر بۆ نمونە کەسەکە لە پێش ئەوەی کە نان بخوا بچێتە دەرەوە یانی لە دەرەوە نان بخوا ئاساییە لە ماڵەوە دان بشوات و دواتر. لەو کاتەیا بێ بڵێین ناچاریە. ناچاری. ڕاستە چونکە تۆ مەسەلەن ئەچیتە شوێنێک نان ئەخۆیت تۆزێک ئەو شتەش بۆ ئێمە قورسە ڕۆژانە بڵێین ئەدەواتەکان بەرین و لە ڕێستۆرانتێک یان لە شوێنێک ئەو کارە بکەین و جاری دووەمیشیان شەوان پێش نووستنە. و شتێکی تریش هەیە لەگەڵ بڵین لای ئێمە زیاتر فڵچەی بەکارهێنانی فڵچە و دانپاکردنەوە هەر بە فڵچە بەناوبانگە. خۆی لە ڕاستیا لە زانستا پەتی دان بانی بە هەمان قەبارەی فڵچەی دان گرنگە لە بەکارهێنانیا چونکە ئەو ئیشەی کە فڵچەی دان ئەیکات ئەو ئیشە نییە کە پەتی دان ئەیکا واتە دوو ئیشی زۆر زۆر جیاوازە. باشە دکتۆرە لەگەڵ ئەوەی کە هاوکارم لانە باسی کرد زۆر جار بە بۆنەی کارکردن و ئیشەکانەوە ڕۆژانە زۆربەی هاوڵاتیان لەوانەیە بینەرمان بن سەرقاڵ بن بۆی کە بەیانیان نەتوانن لە ماڵەوە ددانیان بشۆن ڕاستە. ئێستا گیراوەشمان هەیە گیراوەی ڕاستە. شۆردنی ددانەکان ئەگەر ئێمە بچینە شوێنێک نان بخۆین یاخو لە شوێنی کارەکەمان نان بخۆین ئەگەر فڵچە و هەویری ددانەکەمان پێ بێ پێ نەبێت گیراوەکە بەکار بێنین ئەوەش ئەبێتە جێگرەوەی کە ددانمان شۆردبێت؟ لە ڕاستیا ئەتوانم بڵێم نا. عەینەن ئیش ناکات چونکە فڵچەکان مەسەلەن ڕیشاڵی باریک باریکی هەیە ئەچێتە بینی دانەکانەوە و ئەو بڵین بەسەر ڕووی دانەکانە کە ئیهێنیت ئەو plaque و ئەو پاشماوەی کە پێوێتی لایە بە بەڵام گیراوەی دانەکان ئەو کارە ناکات لە ڕاستیە لەبەرەوە ینی بەردەوام ئەگەر کارەک ئەگەر بڵین کەسەکە کارەکەی بۆ شێوەی بە باشترین شت ئەوەی کە لەگەڵ خۆی بیبا ما ئەمە لە کاتێکا کە پێ ینی کەسەکە بڵێین پابەند بێ و تەندروستی دەمودانی خۆی لا گرنگ بێت بەڕاستی پێویستە. زۆر باشە دکتۆر ئێستا با بەوردی قسە لەسەر هەموو قۆناغەکانی پاک ڕاگرتنی دان ئەکەین ئیتر لە هەڵبژاردنی فڵچەکەوە هەتا شێوازی دانشتنەکەش ئێستا لەوەوە دەست پێ بکەین ئەو فڵچەی کە بۆ دانی ئێمە گونجاوە ئەبێت چۆن و لەسەر چ بنەمایەک هەڵیبژێرین ئەوە خۆمان ئەبێ هەڵیبژێرین یاخود نەخێر ئەبێ پزیشکی دان بۆمان دیاری کات؟ ڕاستیەکەی خۆی باشترین شتە بێ پزیشکی دان دیاری بکات، بەڵام لەوانەیە بۆ هەنێک کەس پێویست ینی قورس بێ بەس چونکە بەردەوام سەردانی پزیشکی دان ناکا کە خۆی لە کاتێکا پێویستە هەموو شەش مانگ جارێک سەردانی بکەی ئەگەر هیچ کێشەیەکیشت نەبێت. چونکە بەعزێ کات هەنێک کلۆری هەیە نە ئازاری هەیە و نە ئێمە خۆشمان ئەیبینین پزیشکی ددان ئەیبینێت و لە بیدایەتا کە فریای بکەوی زۆر ئاسانتر حل ئەکرێ و بە تێچوویەکی کەم و ئازارێکی کەم ئەڕۆی وەک لەوەی کە بڵێین بگاتەوەی کە ئازاری هەبێ و زیاتر بڕوات بەڵام عادەتەن باشترین فڵچە ئەوەیە کە نەرم بەکار بێنیت چونکە لەم کاتەیە هەم عەزێتی دانەکەت نایە و هەم عەزێتی پوکەکەشت نایەت چونکە فڵچە زبرەکان تۆزێک aggressive ە واتە زبرە لەسەر ڕووی دانەکان و کە تۆ بە دانەکانیش دایهنیت یانی لە هەموو حاڵەتێکە بەر هەر پوکەکەت ئەکەی و عەزێتیشی باشە ئەیات. ڕەنگە زۆر کات ئێمە بۆ شێوازە بیرکەینەوە بڵێین ئەگەر فڵچەکە زبر بێ ڕەنگە دانەکەمان زۆر باشتر بۆ پاکاتەوە لە ڕووی ڕاستە. زانستیەوە وایە؟ لە ڕووی زانستیەوە نەخێر فڵچە نەرمەکان باشترن واتا soft ە extra soft یش هەیە بەس medium یان soft باشترینە عادەتەن. باشە بەپێی کەسەکانیش ئەمە گۆڕانکاری بەسەرایە چونکە هەندێک کەس هەیە لەوانەیە پوچی لاواز بێ هەندێک کەس هەیە هەستیاری هەبێ بە کۆمەڵێ لەو فڵچانە ئێوە وەکو پزیشک چۆن ئەم فڵچانەیان بۆ دیاری ئەکەن یانی لە دوای بینینی ددانەکانی هەست دەکەی کە ئیتر پێویستە چ جۆرە فڵچەیەک بەکاربێنێت چونکە زۆر جار زۆر کەس هەیە هەتا فڵچە نەرمەکەش بەکارێنێ هەست دەکەی دەمودانی پڕە بێ لە خوێن یانی بینی دانەکانی خوێنی لێ. لەو کاتەیە پوکەکە یانی کە پوکەکە چارە یانی کێشەیەکی هەبێت چارەسەر بۆ پوکەکە ئەکرێت نەک فڵچەکە بگۆڕرێت. چونکە لە هەموو حاڵەتێکا بەڕاستی بە گشتی بە گشتی ڕاد عنی خۆی عادەتەن تەکنیکی شتنی دانەکەش دەور ئەبینێت هەیە زۆر بە شێوازێکی ڕەق و زبر دانەکێشوە بێ بزانی تەکنیکەکەش زۆر مهمە. دوای لەسەرەوەش قسە ئەکەین ڕاستە ڕاستە عادەتەن medium و soft باشترینە کە تەکنیکەکەشت باش بێت ئەو دوو فڵچەیە لە هەموو عنی لە هەموو حاڵەتێکا ئیشی خۆی ئەکات ڕاستیەکەی. و لە حاڵەتێکا کە پوکی شێر بۆ شێر بکاتەوە بڵێین بابەتێکی ترە چارەسەر بۆ پوکی ئەنووسرێت. باش دکتۆر ساوێن لە کاتێکا کە پزیشکێکی وەکو بەڕێزتان فڵچەیەکی بۆ نمونە بۆ من دیاری کرد ئەم فڵچەیە هەتا چەنێک ئاساییە من بەکاری بێنم واتە چەند مانگ جارێک چەنێک جارێک ئەم فڵچەیە بگۆڕین؟ ڕاستە خۆی تەقریبەن هەموو سێ مانگ جارێ بیگۆڕیت زۆر باشە. بۆچی؟ سێ مانگ جارێک شەش مانگ جارێک وەکو بڵێین بابەتێکی زانستییە لەو حاڵەتەیا لەبەرئەوەی کە تۆ عادەتەن ئەم فڵچەیە کە لە هەموو environment ێکا لە بیئەیەکا بێ عادەتەن ئەگەر شێداریش نەبێ وشکیش بێ هەنێک میکرۆب و بەکتریا و تەپ و تۆز هەر لە خۆی ئەگرێت. باشە کەواتە باشترین شوێن بۆ هەڵگرتنی فڵچەی دان کوێیە؟ ڕەنگە زۆر کات ئێمە هەر لە حەمامەکانا بۆ نموونە فڵچەکەمان دانەبێ زۆر کات هەڵمیژ ئەچێ بەسەر ئەو فڵچانەیە. ئەمە تا چەند کاریگەری نەرێنی باشترین شت ئەوەیە بەڕاستی دوور بێ لە هەموو شێدارییەک یانی من با قسە لەسەر شوێنەکە نەکەم لەوانەیە بڵێن زروف و بارودۆخی هەر کەسێک لە ماڵەوە جیاواز بێت باشترین شت ئەوەیە لە هەموو لە هەموو شێدارییەک بە دوور بێت هەندێک هەڵگر هەیە کە بڵێن قەپاتە قوتوێکی قەپاتە ئەیبینم زۆر خەڵ زۆر کەس لەوای هەڵیەگرێ ئەوانە تەبعەن کە قەپاتە و هیچ دەرچەیەکی هەواگۆڕکێ و وشکبوونەوەی نییە بەڕاستی ئەوە شێدارییەکی زۆر دروست دەکات ئەمەش وای لێت fungal infection وە بڵێن کەڕ و ئەو شتانە دروست ببێتایە. ڕاستە. یان بەعزێک کەس هەیە بۆ نمونە لە پەرداخ و شتا دای ئەنێت بەڵام وردە وردە کە تۆم فڵچەیە دوای ئەوەی دان ئەشۆیت دای ئەنی تەوانێ تەڕە هێشتا تەڕیەکە وردە ورد دێتە خوارەوە و لەو پەرداخەیا کۆ بێتەوە ئەبینی هەموو ناو پەرداخەکە ئەبێ بە کەڕوو کە ئەمە تۆم فڵچەکانی دانتی تیا هەر زۆر جار لە پەلە پەلە زۆر جار کە ئەبێ فڵچەکە ئی خۆت و مناڵەکان و خێزانەکە پێنج شەش دانە بەیەکەوەیە لە بەیانی وایە لە پەلە پەلە بە پێچەوانەوەی کەیتەوە ناو پەرداخەکە خۆ پەرداخەش لە تێکردنەوەی ڕۆژانە بڕێ ئاوی پێوە مێنێ کلسێک دروستەکەوە کە خۆتان پێڵەن کەڕوو ئەمە وەری ئەگرێ ئایا ئەمە تەندروستە چونکە زۆر جار ئێستا بۆ نمونە من دانمەشۆم لەگەڵ یەکێکی کە خێزانەکەمان لەوانەیە ئەو هەندێک نەخۆشی و شتی هەبێ ئەو بەرکەوتنی فڵچانە نەخێر باش گرفت نیە. دروست ئەکات؟ زۆر زۆر ئەو شتە یانی بەڕاستی هەڵەیە پێویستە هەر فڵچەیەک بە جیا بێ بەرکەوتنیان نەبێت باشترین حاڵەت ئەوەیە هەڵ بە هەڵوا بازێک ئامێر هەیە کە هەڵی ئەواسی پێوە ڕاستە. بڵێم هەڵی ئەواسی و هەنێک فڵچە هەیە وەکو با بڵێین داپۆشەرێکی بەشی سەرەوەی هەیە بەڵام قەپات نییە با باشە. بڵێین بەس سەرەوەی فڵچەکە داپۆشێ و قەپات نییە چونکە ئەبێ لە هەموو حاڵەتێکا مەجالی وشکبوونەوەی هەبێ چونکە تۆ لە ئەخیرا بە تەڕی دایەنیتەوانێ. وایە. یەعنی بەس ئەبێ قەپات نەبێ و باشترین شت ئەوەیە بە هەڵواسین دابنرێت لە شوێنێکا دوور بێ لە شێداری بەشێکی زۆرمان با بڵێن لە لای حەمامەوە دائەنرێت یانی زۆربەی کەس وا ئەکا ئەگەر بتوانرێت دوور بێ لەو شوێنە زۆر زۆر ئەو باشترە. هەڵم و گەرمی ناو بەڵێ لە حەمامەش کاریگەری لە هەیە دوای لە لەسەرەوە دوای حەمامەوە بەری کەواتە ئەکەوێ ئێستا بەڵێ. بۆمان دەرکەوت لە ڕێگەی بەڕێزتانەوە ئەو بەڵێ. پەرداخەی کە کۆمەڵێ فڵچەی تێکەین ڕێگایەکی تەندروست هەڵەیە نییە هەڵەیە. ئەی ئەوەی کە ئێستا ئەگەر زۆربەمان ئەچین فڵچەکان ئەکڕین قەباخێکی پێوەیە بەڵێ. چەند کونێکی وردی تیایە. ئەوەی کە دەرچەیەکی تیایە تا ڕادەیەک باشترە چونکە مەجالی هەواگۆڕکێ و وشکبوونەوەی هەیە بەڵام بەشێکی زۆری قەپاتە بەڵام لە حاڵەتێکا توانم بڵێم کە تۆ مەسەلەن جاری وایە ئەچی بۆ شوێنێک ئەتەوێ فڵچەیە لەگەڵ خۆتا بەری بەڵێ. لەوایە بیبەیت باشترە وەک لەوەی کە لە شتێکی قەپاتا بێت و لەوێش هەر لەوایە دایبنێیت باشترە. لە ماڵی شەوانێ بە هەڵواسراوی دابنرێت زۆر باشترە. زۆر باشە دکتۆر ئەو هەویری دانی کە بەکارێنین لەسەر فڵچە کۆمەڵێک زانیاری بەسوودە پێیان دەستە خۆش بە بەڵام هەویری دانەکەش خۆی لە خۆیان گرنگیکی زۆری هەیە لەسەر چ بنەمایەک ئێمە هەویری دان هەڵبژێرین بۆ خۆمان ئەتوانین یەک هەویری دان بۆ سەرجەم خێزانێک بەکاربێنین یاخود نەخێر لە پوکی کەسێکەوە بۆ پوکی کەسێکی تر گۆڕانکاری بەسەرایەت. ڕاستە بەپێی هەر کەسێکی ئەندامانی خێزانەکە هەویرەکە با بڵێین لەوانەیە هەر کەسە و پێویستی بە جۆرێک بێت بە گشتی ئەو هەویری کە فلۆرایدی ڕێژەی فلۆرایدی زۆرە هەتا بتوانرێ ئەو جۆرە ئەو جۆرە هەویرە بەکار بهێنرێت تەبعەن زۆر زۆر هەیە لە مارکێتەکان و لە دەرمانخانەکانە. خۆی هەر بابەتێکی تریش هەیە لەسەر هەویری دان کەوا باشترە هەر نەک بێجگە لە جۆرەکانی هەر ئەندامێکی خێزانەکە جیا بێت چونکە تۆ لە هەموو کاتێکە هەویری دان ئەخەیتە سەر فڵچەکە contact ی بینی فڵچەکە و هەویرەکە ڕوو ئەیات ئەمەش بۆ فڵچەکەی من بۆ فڵچەکەی بۆ بڵێن خوشکەکەم براکەم یان دایکم یان باوکم عەینەن contact ڕویاتەوە ئیتر بەکتریای ئەو بۆ فڵچەی من بۆ ئەوەی ئەوە ڕواهی ئەو فڵچەی ئەو بۆ من یەت خۆی ئەوەش لە حاڵەتێکا با بڵێین ئەوەش بابەتێکی ترە بەڵام بەپێی جیاوازی پێویستییەکانیش هەر یەکەو مەسەلەن کەسێک هەیە لە خێزانەکەیا ئیلتیهاباتی پوکی هەیە با بڵێین هەوکردنی پوکی هەیە کەسێک هەیە دانی زوو کلۆرە بێت کەواتە ئەوە بێ ئەوە جۆرێکی تر بەکاربێنێ کەسێک هەیە دانی کلسەکە ئەوانە با بڵێین ڕەنگی سەر دانی هەیە ئەوانە بێ هەویری anti plaque بەکاربێنێت بەم شێوەیە و مناڵیش بە شێوەیەکی گشتی مناڵەکان هەویری دانی مناڵ جیاترە ڕێژەی فلۆرایدەکەی کەمترە ئەو پێویستی بەو ڕێژەیە نیە زۆر باشە. بۆ کەسانی گەورە پێویستی بە ڕێژەیەکی زیاترە. زۆر باشە ئێستاش کە لە وێنەکان ئەیبینین شێوازی دروستی شۆردنی ددانە. بەڵێ وا باشترە. ئێمە چۆن بتوانین شێوازێکی دروست بگرینە بەردەم بۆی کە بە باشترین شێوە سوود لە شۆردنی ددانەکانمان بگرین؟ ڕاستە بە باشترین شێوە وەکو ستاندارێکی ستانداردێکی جیهانی ئاڕاستەی فڵچەکە لە پووکەوە بۆ کۆتایی دانەکە بێت. واتە بە ئاڕاستەیەکی بڵێین بە عەکسەوە نەبێت لە کۆتایی دانەکەوە بۆ پوکەکە بێت چونکە ئەمە تۆزێک زەرەرێک ئەیات لە پوکەکە با بڵێین کاریگەریەکی دوورمەودای ئەبێت چونکە لەوانەیە ئەو من لە 20 ساڵی لە 30 ساڵی هەستی پێ ناکەی بە بەردەوامیش ئەگەر بیشۆی کە ئەو مرۆڤە ئەگاتە 60 50 ساڵ سەیرێکی هەموو پوکی دابەزیوە بەڵام لانی با بڵێین کاریگەریەکی دوورمەودای هەیە نزیک هەستی پێ ناکەی چونکە هەرێکی هەرێکی بە بەردەوامی و کاریگەریەکی وای نییە. پوکەکانی دابەزێت کە ئەچی بۆ لای دکتۆر ئەڵێ مێوەتان یان faulty brush technique ە واتە بە غەڵەت دانەکانی پاکردوەتەوانێ یانی تر هۆکاری شەکرەیە زۆر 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 هۆکار هەیە بۆ دابەزینی پوک و ئێسکەکان بەڵام باشترین تەکنیک ئەوەیە کە لە کۆت لە پوکەوانێ بەرەو کۆتایی دانەکە بڕوات لە هەموو دیوەکانە دیوی سەرەوە خوارەوە ناوەوە دەرەوە. باشە ئەم عەمەلیەتە یاخود ئەم تەکنیکە ئەبێت چەنێک بخایەنێ کاتەکەی چەند بێت چونکە زۆر کەسەیە هەر چەند چرکەیەکی زۆر کەمە خایەنێ تۆ لە دانەکەم شتۆ و تەواو لە ڕووی زانستیەوە چەنێک دانراوە؟ لە ڕووی زانستیەوە سێ بۆ پێنج دەقە دانشتن پێویستە وەکو بڵێی بە ورد ورد خەریکی بی چونکە نابێ زۆر بە قایم بەس ها خڵای ئێمە زۆر بە سەرگعی و بەئەیەوێت زوو زوو ئیشەکە دانەکا پاک پاک بکاتەوە بڕوات. وەڵایی وایە جارێک پێیانێت و بۆم سەر و سێ دەقەی چی پێنج دەقەی چی تر تەواو. یانی باشترین ئەوەیە من وەکو بڵێین شتێکی ڕۆژانە کە دان ئەشۆیت هەر ئاوا بە زمانی خۆت چێکی بکەیتەوانێ. ئەو ڕووەی کە زبری لەسەر بێ واتا پاک نەبۆتەوە ئەبێ ساف بێ زبرەکان هەمووی ئەموو دیوەکان ساف بێت هەروەکو بڵێ شتێکی تەکنیکێکی ڕۆژانە ئەمە شتێکی زانستی نیە بەس ها خۆت هەستی پێ ئەکەی. ڕاستە. تەبعەن دانەکانی کۆتایی بە تایبەتی ئەوانە تۆزێک قورس فڵچەی بەرەکەوێ ئەبێ زۆر زۆر خەریکی بیت جار وایە بۆ تەکنیکە مەسەلەن هەیە ئەمانەی تەسکە فڵچەکە ناچێتە ناوانێ ئەبێ بڕۆیتە ناوانێ و بە بازنەیی بیجوڵێنی بە هێواشی چونکە بە ئەم حەرەکەی ناتوانێ پێ بکات چونکە ئەمانەی تەسکە عەزێتی ئەیا. باشە. یانی ئەوە تۆزێک وردەکاریە. دکتۆرە زۆر کات ئێمە ئەڵێین ددانەکانمان ئەشۆین بەڵام زۆر کەم ئەمە ڕەچاوەکەین هەندە خۆی فڵچەکان لەسەر پشتی فڵچەکە چەند نوقتەیەکی ورد هەیە بۆ شۆردنی زمانمانە یانی ئێمە ئێستا خواردنەوەیەکی تۆخ ئەخۆین قاوە بێ چاوە بێ دانەکانمان ئەشۆین بەڵام لەسەر زمانمان بڕێکی زۆری ماوەتەوە پێویستە لەگەڵ ددانەکانمانە زمانیشمان بشۆین؟ پاککردنەوەی زمان بە بە هەمان حەجمی پاککردنەوەی دان گرنگە. بەشێکی تەنان یانی هەنێک کەس پێی وایە کلۆری دان هەر هەر دانەکەیە و هەر شت کلۆری بینی دانە هەر بڵێین خواردنەکە ئەچێتە بینی دانیان لەسەری ئەبێ. بەشێکی زۆری کلۆری دانەکان پەیوەندی بە بەکتریای سەر زمانەکانەوە هەیە. چونکە نەقڵە بێت تۆ شەو تا بەیانی ئەم زمانە بەکتریای لەسەرە و بەشێکی زۆری بۆنی دەمیش هەر پەیوەندی بە زمانەوە هەیە شەرت نییە بڵێن تەبعەن هۆکار زۆرە بەس ئەویش یەکێکە لە هۆکارەکان. ئەتوانیت بە هەمان فڵچەی کە هەتە بە دیوی پشتەوەی بە. پاکی بکەیتەوە. بەڵێ. فڵچەی تایبەتیش هەیە بە زمان بڵێین شتێکی ساف و ڕێکە هەنێک زبری لەسەرە هەیە لە هەموو دەرمانخانەکان تایبەت بە زمانە ئەتوانی ئەو نەوعەش بەکار بێنی. زۆر باشە بەکارهێنانی غەرغەرە تا چەندە گرنگە بۆ نمونە تا چەند تۆ توانین لە ڕێگای غەرغەرەکردنەوە دەم و دانەکانت تەندروستیەکی باشتریان پێ بەی. ڕاستیەکەی غەرغەرە با بڵێین لە کاتی پێویستیا بەکاری بێنیت زۆر زۆر شتێکی باشە بۆ نمونە ئیلتیهابێکی پوکە هەیە یان حاڵەتێکی دەم و دانە هەیە هەیە. هەنێک کلۆری سەرەتایی هەیە توانی بە غەرغەرەیەکی فلۆراید کۆنترۆلی کەی بۆی زیان نەبێت چونکە تۆ ئەو بەشانەی کە کلۆریکی سەرەتاییە ئەتوانێ absorb ی بکا واتە فلۆراید هەڵمژێت ئەمە لە حاڵەتێکە یان مەسەلەن ئیلتیهابێکی پوکی هەیە یان مەسەلەن ئەنواع هۆکار هەیە کە تۆ پێویست کا غەرغەرەی بۆ بەکار بێنی بەڵام بە شێوەیەکی بەردەوام بەکارهێنانی غەرغەرە با بڵێین من وەکو خۆم recommend ی ناکەم شتێکی باش نییە. کە بە بەردەوامی بەکاری بێنیت. باشە. ئەگەر لە کاتێکا پێویستت پێی نەبێت تەنها بە فڵچەی دان و زمان پاککردنەوە کافیە. ئەی ئەو غەرغەرەیە لانا زۆر جار ئێمە باسی ئەوە کەین ئەڵێ پەرداخێ ئاو ئەیەنن با تۆزێ لەگەڵ بینەرەکانمانا باسی ئەوە بکەین خوێی تێکەن غەرغەرە بە خوێواوە کەن ئەمە ڕێگایەکی تەندروستە؟ با بڵێین غەرغەرە زانستیەکان باشترە. باشە. ئاو خوێ با بڵێین ئیش ئەکا لەسەر ئەوەی کە هەنێ حاڵەت ئەگەر بەکتریایەک هەبێ یان شتێک هەبێ بەڵام وەکو ئەوە بڵێ گەر من ئیلتیهابم کەم کاتەوانێ یان کلۆریەکانم نەهێڵێت ئەمە کار ناکا لەسەری بەڕاستی یان مەسەلەن هەیە ئازارێکی زۆری ئەڵێ ئاو خوێم خوارد ئازارەکەم نەما لەوانەیە شتێکی کاتی بێ بەڵام چارەسەرێکی سەرتاسەر نییە یانی حلێکی وای بۆ ناکات بەڕاستی. دکتۆر ساوێن بابەتێکی تر هەیە ئەویش بەکارهێنانی تۆزێکە لە بری هەویری دان زۆر کەس هەیە پەنای بۆ بات تۆزێکەی خاتە سەر فڵچەکە و بۆ دان سپی کردنەوە و دان پاک کردنەوە ئەمانە تەندروستن بەڕای تۆ؟ نا نا بە هیچ شێوەیەک تەندروست نیە سیواکی دان یان چلکە بەکارهێنان بۆ بەینی دان ئەوانە هەمووی کارێکی ناتەندروستە تەنها شت کە بڵێن یارمەتی پاکردنەوەی دانەکان بات هەویرێکی تەندروست و باشە ئەویش هەموو هەویرەکان باش نین یانی شەرت نیە کە تۆ هەر ئەوەنەی هەویر و فڵچەت بەکارهێنا تەواو ئەمە چارەسەرت کرد بێت چونکە هەویری باش ئەبێ هەڵبژێریت بەڕاستی باشە. بەکارهێنانی پەتی عەفو فڵچەی ددان کە ئەخرێتە بەینی دانەکانەوە ئەمە هەم وای لێکات بۆشایی لە بەینی دانەکانا دروست کا و هەم وای لێکا پوکەکەش دابەزێت لەو بەینە گەر بە شێوەیەکی بەردەوام ئەو بڵێن کارە ئەنجام بەیت. خۆی کە سەردانی شەکەی بێگومان ئەگەر لە نۆرینگەکان یاخود یاخو لەوەی کە پزیشکە بەڕێزەکان ئەگەر تۆ لە ددانی تۆ بزانێ بۆت بنووسێ ئەمە کارێکی باشە ئەگەر خۆت سەردان بکەی بۆ نمونە لە دەرمانخانەکان ئەو هەویرە کە ئەیکڕی بێگومان هەمووی کۆمەڵێک کۆمپانیان پێکهاتەکانی تیایە ئەگەر پرسیار کەی ئەو کەسەی کە لەوێ لەوانەیە بۆ ڕوون بکاتەوە لەگەڵ خۆتا بگونجێ. ئەمە زۆر گرنگە. ئێمە باسی ئەومان کرد ئەمە بۆ کەسێک کە گرفتێکی نەبێ. ئەو کەسانەی هەستیاریان هەیە بۆ نمونە زۆر جار هەیە ئەڵێ من ددانم ناشۆم دڵم تێکەڵیەت یاخود زۆر زۆر پێی بێتاقەتە بم یاخود پەنا بۆ شتی کە ئەبات ئەوانە چی بکەن لەم حاڵەتەیە؟ قەستت لەوەیە هەستیاری بۆ دانەکە یان بڵێین بۆ هەویرەکە؟ هەندێک کەس هەیە هەر بۆ نمونە بە هەویرەکەی تێکەچێت. هەندێک کەس هەیە لەوانەیە پوکوی ئەمەنە هەستیاری هەبێت نەتوانێت ددان بشوا ئەڵێ بەردەوام خوێنی لێ سوورە بێتەوە ئەمانە چی بکەن؟ لە حاڵەتێکا کە کێشەکە پوکەکەی بێت واتە بەردەوام خوێنی لێ بێت یان کارەسانی کارێکی وا ئەمە پێویستە کات چارەسەر بۆ پوکەکە بکەی بەڕاستی چونکە ناتوانی بڵێ وەڵا من دانم ناشۆم لەبەرەوەی کە پوکم وایە. چونکە پوکێکی تەندروست بەو شێوەیە نابێت بەڵام هەنێک کاتیش هەیە چارەسەر ینی با بڵێین کێشەکە لە پوکانە با بڵێین کێشێکی تەندروستی گشتی هەیە واتا بێ هۆکارە سەرەکیەکە چارەسەرکەی یان ئەوەی کە هەستیاری دانی هەیە مەسەلەن فڵچەی ینی مەسەلەن ناتوانێت ئەو کە ئەو پاکردنەوەی دان بکە مەعجون هەیە تایبەتە یان با بڵێین هەویری دان هەیە تایبەتە بە هەستیاری ددان و جۆری زۆر زۆر باشیشمان هەیە بۆ ئەو مەبەستە. بەس بە نسبەت ئەوەی کە بڵێین با بڵێین ئێڵنج ئەیاتەوە یان ناتوانێت ئەوەش چارەسەری خۆی هەیە بەڕاستی یانی بڵێین هەویری تایبەت هەیە بەو حاڵەتە کە ئەو ئیزعاجەی بۆ دروست نەکات چونکە لەوانەیە هەستیاری بە یەکێک لە پێکهاتەکان هەبێ لەو هەویرەیە ئەبێ هەویر جۆری هەویرەکە بگۆڕێت و پوکەکەشی ئەبێ چارەسەر بکرێت نەک بڵێ وەڵا دانم ناشۆم لەبەرەی کە پوکم خوێنی لێ. باشە باست لەوە کرد وتت بەکارهێنانی پەتی دانیش زۆر زۆر گرنگە هاوشێوەی دانشتنە ئەم پەتی دانە لە چ کاتێکا بەکاربێ پێش ئەوەی کە دان بشۆی یاخود دوای دانشتنەکە گرنگە؟ باشترین ڕێگە ئەوەیە پێش دانیشتن پێش ئەوەی کە فڵچە بەکاربێنی پەتی دانەکە بەکاربێنیت چونکە مەسەلەن ئەگەر لە پێشا ئەوە نەکەی فڵچەکە بکەیت هەن ئەو شتانەی کە لە بینایە تۆ بە فڵچەکە پاڵی پێوەنی زیاتر ئەچێتە ناوانێ بەڵام کە لە لە پێشا پەتەکە بەکاربێنیت ئەوانەی بینەکە هەمووی یەتە دەرەوانێ بە باشی و دوای ئەوەش دیوەکانی تر پاکەکەیتەوە تا تۆ زیاتر بە فڵچەکە پاڵی پێوە نانیت بڕواتە ناوە ئەوە باشترین حاڵەتە بۆ بەکارهێنانی پەتی دان و لە ڕۆژێکا ڕاستیەکەی دیاریکراو نییە ئەگەر بتوانیت بەیانیان بەکار بەیانیان با بڵێین بەکاری بێنیت لەگەڵ دەم دەم لەگەڵ بڵێین دەم و دانشتنە شەوان عەینەن شت لە دوای هەموو ژەمێکیش ئەگەر بتوانی بەکاری بینی زۆر زۆر باشە زۆر باشە یانی مەسەن دوای نانی نیوەڕۆ لە بەینەکای ئەگەر snack ێک بخۆیت بەکار لە هەموو لە دوای هەموو شتێک خواردنێک پەت بەکار بێنیت کێشەی نییە وەکو فڵچە نییە. زۆر باشە لە دواین گفتوگۆکانمانا دواین ڕێنمایی تۆ وەکو پزیشکێکی ددان چییە؟ بۆ کەسانێک کە پێویستە ددانیان بپارێزن؟ بەڕاستی لای من موهیمترین شت ئەوەیە ئەگەر سەردانی پزیشکی ددانیش کەسێک بێ بەڵام بڵێین نەیکات کە تۆ گرنگترین شت ئەوەیە هەموو شەش مانگ جارێک بیکەیت هەموو شەش مانگ جارێک بەبێ ئەوەی کە هیچ کێشەیەکت هەبێت بەڕاستی و لە دوای ئەوەش هەموو بەیانیانێک دەمودانەکان بشۆن بە هەویرێکی باش بە فڵچەیەکی باش و پەت بەکار بێنن بەیانیان یان دوای هەموو ژەمێک و شەوان پێش نوستن گرنگە زۆر زۆر. بەڕاستی بەڕاستی یەعنی گرنگی دانشتنی شەوان پێش پێش نووستن لە هەمووی گرنگترە لەبەرئەوەی کە تۆ شەو تا بەیانی کاتێکی زۆر زۆرە کە ئەو هەموو بەکتریانە ئەمێنێتەوە تیایا لای من گرنگترین شت سەردانە لەگەڵ پابەندبوون بە شتنی دانەوانێ. زۆر باشە دەستت خۆش بێت دکتۆر سایە سوپاس بۆ تەواوی زانیاریەکانت. زۆر سوپاس بۆ ئێوەش دەستان خۆش بێ بۆ بەرنامەکە زۆر سوپاستانەکەم. سوپاس بۆ ئامادەبوونی تۆ ماندوو نەبی دەست خۆش.